هاوريان مصلاي خواتان لبت مونيتركم بوتان هناوا كشاني و فيديو الى سر بكين مانجا كبكاري دينم مونيتركت سيا مونيتركا لكومبانيا شاوميا مي كيرفت جيمنج مونيتر سيوتار واتا سيوتار انزا سرتا دس خوشي لكومبانيا اي تي لوبي دكم بودا بن كدني او فيديو يا و بودا بن كدني او مونيتر براستي مانجا كبكاري دينم حسايم ولا بري و كو مساله كي دلي حسايم ولا بري 134 هرتز 134 اف بي اس قباري كي گوري هيا 2K 3400 1440 دیزاین کی زور جوان شامیانی همیشه شامل دیزاین زور راقیه زور شته کی عملی ناسکو جوان اس ار جی بی کی 121 و تا رنگکانی زور زور حقیقی نزیکه و زور زور جوان رنگکانی زور بر فراوانه و تایبمندی زور جوانیه و کو سپلیت سکرین روناکه دبیت دوبش کروا قوسا و وایدا زور زور پانا بلان بال دیزاین او د سپپکین و کو همیشه انز دوات سر د سین نو تایبمندی کانو و بزاین سشته کی باشی هيا و بومن بدل ما بومن سودم لبینی و آماده و من برداوم دارم نبکاری نانی مونیتر که دو مونیترم هابو رواب که آمونیتر ایشی دو مونیتری زیادتر با من دکات بشه که زور زور ساده و آو پیش که کی زور با آسانی دتوانی کاتک دکه و ناپاک دکه زور با آسانی دتوانی داینی هر هیت نیک برقیه که بدستی قائم دکرد للاي پشت و آو استاند که کهیه تی مغناطیک آوی زور با ظلما لگل شونی HDMI و کاربا آوانشی مغناطیک و تلی دکرد تو قباغ کی با آوی ک کابل مانیجمنتی بکی کابل کانت بشاره تو وایر کانت للاي پشت و دو HDMI هيا و دو دیسپلی پورتی هيا و یک شوینی هدفونی هيا که دتوانی سماعی خارجیش بودانه چون که خود سماعینیه او کفره که دادنی و زور بدزوانی دستور زی زور با آسانی و اوی تریشی لپشت و لستانده که بای وعرکانت بشاره تو چون که یک لیلشت ناشیر نکن وعرکات که خردب تو لده رو برد ده کن سیتا پکت اوش هم گناتی سهر نزیکی بکو ترق دست زی زور زور شتیکی خوشه هستیکی شازی هيا پیچکه کانیشی زور ناسکو ساده یا لپش تو جنسر MI و بیزلا کانیشی روخه کانی للای پیش شوی زور زور تنکه اگر کجا بیتو اگر پی بی یک سانتی متر حسابم کردو زور روخه کانی باریک و تنک و ناسکه که واده لروی دیزاین و زور زور زوانه و یک شتید کشی هی دتوانی فلیکسبلی پیدار به انگلیزی حرکی دکه دتوانی نزمی که ها با خود با پی خود ها او نزمی دکه برزی دکی نزمی دکی دی بی چه دتوانی بی و اونو حرکشی هی او هایل دکی او هایل دکی و دتوانی بو شوازه با پی پیوستی خود چون دتوید بو شوازه دتوانی بی زولینی و با واسی تعبت من دکانی بکین او زور زور گرینگا او مونیتر بو بو گیمران باشا بو خلقی تریج باشا با تعبتی دیزاینر کان و آنی که ایدیتینگ دکن و کومن یا خود فوتوشوپ شتی و با کردین لبرتی چون که یکمین شد اوی که قبارکی وایدا 21 بنوی و تا زور زور پانا و کرویش اوی زور خوش دتوانی کنترلی اولا اولا لسکرین نت بکی و سپلیت سکرین تدا و تا دتوانی رون ماکب که دو باش لکاتک دا با خود لولا پلی استیشنی دانه به HDMI یک یا خود به دیسپلی پورت یک یا خود دو کامپیوتری لدی هیچ کشنی و تا تو دتوانی لذیتی دو مانیتور تبی زور ضرر خلق کیا به یک مانیتور ایشکی تا نه بد بتایبتی اون دیزاین دکن استریم دکن وشتیوا او لرا مانیتور دبیت دو مانیتور ایشی دو مانیتور دکا دل دو پورت و سپلیت سکرین شی و هر و دتوانی به خوشت لنا اگر اوس نکنه نا پی سی کد ایشکی لره بکی ایشکی لولا سکرین کد بکی له هر دولا و زور زور بظلما و بتواویش اگر بتو ایدیتینگ وشتیوا بکی بتواوی هر همود لی دیارا لو سریو تا او سریو براستیم زور مرتاحم گورترین کی شی بو حرکت کردم دو مانیتور مهبو بلم او ایشان بونه دکردم و حزم کر بیکم مونیتر رزولوشن کشی و تا رونیا کشی 2K 3440 به 1440 و 134 هرتز شه و تا خبری که خوش بو گیمران زیاتر دوه تا کی دکینو گموشتی و پتان دلم لبو گیمینگ چون بو و 4 ام اس و تا ریسپانس ریت کی 4 ام اس و فری سینک ای ام دی فری سینک بلام دتوانی اتیادی جی سینک ایش پیپ کی اپ استعداد بزنی هر له خو علی انویدیا دای بزنی دتوانی یک سری شپ کا به بکشه لبو جی سینک ایش کی شینی او مونیتر یکشتی زور زور باشه sRGB کی واتر رنگکانی sRGB کی 100 121 ادوب RGB شه بلم sRGB زور باشتین زور لبو خلق اسای کاتک بکاری دینی اگر 100 بی زور باشه ای اگر 100 121 بی واتر لو نکان بتواوی بتواوی زور زور جوان او کبزای لکلر سپیسی او sRGB گورترو پانترو فراوانترا 100 121 بو رنگکان زیاتر بو فراوانا دتوانی ل رنگکان هل جری بو رنگی رون ماکه زور زور باشه sRGB 100 121 اول مونیتور اگنی بونر خبر راستی روناکه کشی زور زور باشه تا مشکل لیر استودیو او روناکی هه گلوب هه لولا لولا لایتم به او زهشت فول نی سطح 75 روناکه سری او روناکه بکن ابرو 300 نیت 300 نیت بو روناکه لجوری بیت لمالو بکاری بینی زور زور خو کو موبایل نی بو
روناکەکەشی زۆر باشە و ڕەنگەکانیشی زۆر جوانە. کۆنتراستەکەی زۆر باشە و لەگەڵوانش دەتوانی دەستکاری بکەی لە بەرەوەی پێنج دوگمەی لە پشتەوە هەیە. یەکێک دوگمەی پاورەکەی هەیە کە پێدەکەی لەکوژێنیەوە، ئەوانی تریش دوگمەی دەستکاری دەکەی مینیوەکەی، واتە سێتینگەکەتە، ڕەنگەکانی دەستکاری دەکەی، برایتنسەکەتە، یاخود ئەو سپلیت سکرینەیە دەیکەوێت دوو شاشە بۆ خۆت. هەمووی لە پشتەوە لە ئەو دوگمانەوە دەتوانی کۆنترۆڵی ڕووناکەت بکەی، لەوێوە دەستکاری بکەی. باشە، بۆ من ئەو مۆنیتەرم هەڵبژارد، ئەوە زۆر زۆر گرینگە. طبعاً مۆنیتەری ترم هەبوو، دوو مۆنیتەری ترم لە لا بوو، بەڵام ئەو مۆنیتەرم بۆ هەڵبژار لە بەرەوەی ئیشی بۆ من ئاسان کرد. یەک، ئەمن وەکو گەیمەرێک گەیمی پێدەکەم، زۆر زۆر باشە لە بۆ گەیمینگ. 2K ڕزۆلوشنەکەی جوانە، 144 هێرتز واتە FPS-ەکەم زۆر زۆر باش دەدات لە بۆ گەیمینگ. و خۆشی لە بەرەوەی کەلەر گامووتەکەشی وەکو باسم کرد، sRGB-کەشی 100-128 واتە، ڕەنگەکانی زۆر زۆر جوانە. ئەوە لەلایەک، لەلایەک تیش دەبوو دیزاین زۆر سوودی لێ دەبینم، کاتێک بە تایبەتی لە بۆ ئیدیتینگ، کاتێک من ئیدیت دەکەم لە بەرەوەی پان و بەرینە بە تەواوی پانێڵەکەم هەموو لێ دیارە. زۆر کێشم هەبوو، دەبایە 24 ساعت سکرۆڵ کەم ئەوسەر، بەڵام لێرەوە بە تەواوی ئەوسەر تا ئەوسەرم لێ دیارە، دەتوانم کۆنترۆڵی زیاتر و کاتێکی زۆر زۆرم لێ دەگەڕێنتەوە. لەگەڵ ئەوەشدا دەتوانم شاشەکەی بکەمە دوو جار بە جار، دوو ئیشم هەیە، لایەک شتێک دەکەم، لەلایەکتر شتێک تر دەکەم. بەڕاستی تایبەتمەندیەکانی زۆر زۆر باشە و دیزاینەکەشی زۆر زۆر جوانە. مۆنیتەرێکە دەتوانم بڵێم لە بازاڕ منافسی نییە، بەو نرخەی مۆنیتەرم نەدۆزیەوە. نرخەکەی ئەو کاتە من دەوروبەری 400 دلاری بوو، ئێستا بزەبط نازانم، بەڵام لە دیسکریپشن بۆتان دەنووسم، دەپرسم پێشەوە ڤیدیۆکە دانم نرخی ئێستای چەندە کاتێک ڤیدیۆ دادانێم. بەڕاستی شتێکی وان نەبوو لە بازاڕ، شتێکی وان نەبوو. بۆیە مۆنیتەرە من پێشنیاری دەکەم بۆ خۆتان، من تاقیم کردوتەوە، من بەکاری دێنم، حەسایمەوە، لەبەری حەسایمەوە. پلەی ستەیشنی پێ دەکەی دەتوانی، ئێکس بۆکس دەتوانی پێ بکەی، لە بۆ PC-کەت، لە بۆ گەیمینگ، لە بۆ ئێدیتینگ، لە بۆ شتی تر، حەزەکەی سەیری فیلم و شتی شکە زۆر زۆر خۆشە دەتوانی بۆ خۆت. هەموو ئەو شتانە توانی چێژی لێ وەرگری. ئەی لایانی خراپی چییە مۆنیتەرە؟ لایانی خراپی وەڵاهی لەوانەیە یەک MS باشتر بووم، بەڵام چار MS-م کێشم لەگەڵ نییە، بە تایبەتی یعنی من کاتێک زۆر گەیمی ئەوەش ناکەم کۆمپاتیبڵ و FPS-ی بە قوتوانە، لەوانەیە هەمە هەندێک MS-ەکەی کەموکە تەلخاتێک شتێکی هەبێت، لەوانەیە. بەڵام کێشەی نییە، چار MS زۆربەی مۆنیتەرەکانی خەڵک ئێستا هەیەتی چار MS-ە کێشەی نییە. و 4K نییە، بەڵام 4K نییە بەو نرخەی نایە، نایە مەحاڵە شتی. و هەتا کە شاومیش بی کە بە هەرزانی بەناوبانگە و کوالیتی باش وەرزانی، بەو نرخەی نایە. ئەگەر 4K بی و 144 هێرتز بیت و ئەو هەموو تایبەتمەندیە، مەحاڵە نەیدەتوانی بەو نرخەی بیکا. بۆیە کاتێک لایەنە خراپەکانیم سەیر کردووە من، لایەنە خراپەکانی شتێکی ئەوتۆنی ڕێگر بی لەوەی کە من چێژدا ئەوە کە وەرگرم لە مۆنیتەرەکە و سوودی لێ وەرگرم. بۆیە من ئەو مۆنیتەرە هەر دووبارە دەڵێم پێشنیاری دەکەمەوە. خۆشەویستانم لێرەدا، زۆر زۆر سوپاستان دەکەم و تا ڤیدیۆی داهاتوومان بەخواتان دەسپێرم. خواتان لەگەڵ.